حفظکردن فەرمانی خوای پەروەردگار وەکو باسم کرد، ڕەحمەتی میهرەبانی پێغەمبەری خوای عەلەیهی سەڵات وسەلام، تاقانە و ناوازەی ناو ئوممەتی محەممەد عەلەیهی سەڵات وسەلام، تاکە شتە خوێنەوار و نەخوێنەواری پێ لێک بێتەوە، تاکە شتێکە کە ئوممەتی ئیسلامی پێ جیا کرێتەوە. تەنها لە ئوممەتی ئیسلام هەیە حفظ، لە هیچ ئوممەتێکی ترا بە شێوازی ئوممەتی ئیسلام نییە. و دوای ئەوە حفظ بووە مانەوەی قورئان و سوننەت، چۆن دەکرێت ئەرزشی کەم بکەیتەوە؟ و دوای ئەوە خۆشەویستانم هۆکاری لەبەرکردن پێویستە ئەوەش بزانێت، ئەو نقطە زۆر ضرورە. شكوت إلى وكيع سوء حفظي فأرشدني إلى ترك المعاصي وقال أعلم بأن العلم نور ونور الله لا يؤتى لعاصي. ئینسان ئاگای لە ئەعمال و باقی بێ، بەپێی ئەوە ئەتوانی لەبەرکەی. ئەم عەمەلی عەکس کەرەوە، ئەگەر لەبەرت کرد یانی تاوانت نەکردووە، چونکە ئەمە مەفهومی مخالەفەی پێ دەوترێ. بۆیە دەڵێم کاتی خۆی ساڵح و تاڵحیان بەوە دەناسی، ئەم کەسە مادەم حفظی کردووە واتە تاوانی زۆر نەکردووە. ئەینا ناکرێ کەسە زۆر تاوان کە قورئانی لەبەر بێ و حەدیثی لەبەر بێ و منظومەی لەبەر بێ و دینی دنیا بزانێ، معقول نییە. ئەکرێ لە ئاخیرا وای لێ بێ، بەڵام وەڵڵاهی ناتوانی لە سەرەتای تەڵەبی عیلمەوە بە فسق و نیفاقەوە بڕۆیت و خەریکی حفظ بی. خوای پەروەردگار حفظی بۆیە داوی تاوی سەترت کە. بۆیە خۆشەویستانم جارێکی تر دووبارە یەکەمەوە لە خزمەتانە ئاگاتان لە حفظ بێ. سیرەی پێشین ڕزا و ڕەحمەتی خۆیان لێ بێ بریتی بووە لە حفظ، بریتی بووە لە لەبەرکردن.